دکتۆر نەجمەدین کەریم و ئاسۆ مامەند لێ پرسراوی مەڵبەندی ڕێخستنی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان و شێخ جەعفەر شێخ مستەفا فەرماندەی هێزەکانی حەفتای پێشمەرگەی کوردستان و ژمارەیەک لە لێپرسراوانی حزبی و حکومی و فەرماندە ئەمنیەکان ڕۆژی شەهیدی یەکێتی لە بارەگای مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان لە کەرکووک بەرز و پیرۆز ڕاگیرا. لە وتەیەکیشدا لێپرسراوی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان وێڕای دووپاتکردنەوەی ڕێز و وەفا بۆ نەمرانی کوردستان و کەسوکاری سەربەرزیان ئاماژەی بۆ خۆنەویستی و گیانفیدایی سەرکردە و فەرماندە و پێشمەرگە و کادرانی یەکێتی نیشتیمانی کوردستان کرد و لە پێناو گەل و خاک و ئاڵای پیرۆزی کوردستان خۆیان بەخت کردووە. وەک وەفایەک بۆ ئەو ڕووبارە خوێنەی کە ڕۆڵەکانی یەکێتی لەگەڵ دامەزراندنیدا بەخشیوێتی 21 تشرینی دووەمی هەموو ساڵێک وەک ڕۆژی شەهیدانی یەکێتی دیاری کراوە. لەو یادەشدا و لە بارەگای مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان لە کەرکووک مەراسیمێک ڕێکخراو. تێیدا ئاسۆ مامەند لە پرسراوی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان وتارێکی پێشکەش کرد. ئەوێ ڕۆژی خوێنی ئەم شەهیدانە وەک بڵێسەیەک بوو ئاگری نوێی ئاگری شۆڕشی نوێی گەلەکەمان بەڕابەرایەتی یەکێتی نیشتیمانی کوردستان زیاتر تاودا. گڵپەی ئاگری شۆڕشی سەردەم شار و گوند و قەتپاڵ و لووتکە و شاکێکی ئەم کوردستانەی ڕوونا کردەوە کەوا نوقمی نائومێدی و دوای هەرەس و شکستی شۆڕشی ئەیلوول بوو دوژمنیشی سەرسام کرد، چونکە بە بڕوای بەوە بوو کە داخورما لە قەندیل بڕوێ بەس شۆڕش جارێکی تر لە کوردستان چەخماقەی نابیندرێ. ئامادەبووانی بەڕێز دیارە بۆ یەکێتی نیشتیمانی کوردستان تەنها ڕۆژێک بەس نییە تاکوو یادی شەهیدانی خۆی تێدا بکاتەوە، بەڵکو هەموو ڕۆژ و هەموو سەعات و هەموو دەقە و هەموو چرکەیەک یادی دەیان شەهیدی قارەمانە. هەر ئەمەشە وای کردووە یەکێتی بە حیزبی شەهیدان بناسرێ. لێرەوە جارێکی تر سەرمان لە ئاست گەورەیی شەهیدان و کەسوکارەکانیاندا دەنوێنین لە هەر شوێنێک بێت. هەروەها سڵاو دەنێرین بۆ ڕابەری شۆڕشی نوێی یەکێتی نیشتیمانی کوردستان و خەمخۆری یەکەمی کەرکووک و کەسوکاری شەهیدان جەنابی مام جەلال. بە هیوای تەندروستییەکی باش بێت و جارێکی تر دەرفەتی گەڕانەوەی هەبێت بۆ کۆڕی خەبات. کەسوکاری شەهیدان وێڕای سوپاسگوزاری بۆ حزبەکەیان کە خوێنی ڕۆڵەکانیانی لەبیر نەکردووە. شانازیش بە شەهیدبوونی کەسوکاریان دەکەن کە لەسەر ڕێبازەکەی سەرۆک مام جەلال خەباتیان بۆ گەلەکەیان کردووە و جیهانیان بەخت کردووە. لە یادی ڕۆژی شەهیدا من سەری ڕێز و نەوازش بۆ سەردەم شەهیدانی یەکێتی نیشتیمانی کوردستان دانوێنم. ئەو یەکێتی سەرۆک مام جەلال بە حزبی شەهیدان ناوزەندی کرد لە پای ئەوەی کە ئەم حزبە هەر لە سەرەتاوە سەرکردەکانی کرد لە قوربانی بە خاوەنی نزیکەی 20,000 شەهیدا و ئێستاشی پێوە بێ یەکێتی خوێنی لێچۆڕێ شەهید دەبەخشێ و ئێستاش لە سەنگەرەکانی هێزی پێشمەرگە دیفاع لە کەرکووک و لە پیرۆزەکانی دەستکەوتەکانی گەلەکەمان دەکەن. بە خوێنی شەهیدەکانمان گەیشتینە ئەم ئاسۆیە، ئەم ئاسۆ زەمانی ئینشاءڵا هەر ڕایەگرین و هەر بەرزی شەبین خوێنی شەهیدانی مەلام حێدین و ئەمساڵی مەلام حێدین هەر چوار پارچەی کوردستانی ئینشاءڵا بە حەول و قوتی خوا ئینشاءڵا بەرپا بین. هەرگیز مەلام حێدین و ئەمساڵەکانیان سنبلی کەرکووکن. لە ڕۆژی پیرۆزەدا لە ڕۆژی یادی شەهیدانی یەکێتی نیشتیمانی کوردستانە ڕێز و نەوازش بۆ سەرجەم شەهیدانی ڕێگە ڕزگار خەبەتی گەلەکەمان دانوێنم بە تایبەتی شەهیدانی یەکێتی نیشتیمانی کوردستان کە ئەمڕۆ وەکو سنبڵێک هەموومان لە میاردا وەستاوین. لە ساڵی 2012 لەسەر بڕیاری سەرۆک مام جەلال 21 تشرینی دووەمی هەموو ساڵێک وەک ڕۆژی شەهیدانی یەکێتی دیاری کراوە کە لەو ڕۆژەدا و لە ساڵی 1976 سێ لە سەرکردە دیارەکانی یەکێتی نیشتیمانی کوردستان لە سێدارە دران. ئەوانیش شەهیدان خاڵە شیهاب و مامۆستا جەعفەر و ئەنوەر زۆرابە. شەڵە عومەر، کەناڵی ئاسمانی، کەرکووک.